عباس محەممەد علی لە ساڵی 1970 لە ئەحمەداوە هەڵەبجە لەدایک بووە. ئێستا لە هەڵەبجە نیشتەجێیە. پیشەی مامۆستایە و بەڕێوەبەری کەناڵی ئاسمانی پەیامە. لە ساڵی 1992 پەیوەندی بەکاری ئیسلامیەوە کردووە. هەڵگری بڕوانامەی 1. دیبلۆم لە زانستەکان لە ساڵی 2007. 2. بەکالۆریۆس لە ڕاگەیاندن لە ساڵی 2020. ئەو پۆست و بەرپرسیارەتیە حزبیانەی پێشتر هەیبوون. ئەندامی سکرتارەتی ڕێکخراوی پەیوەندی خوێندکارانی ئیسلامی، ئەندامی سکرتارەتی ڕێکخراوی یەکبوونی قوتابیانی ئیسلامی کوردستان، ئەندامی سکرتارەتی ڕێکخراوی قوتابیانی کوردستان، بەڕێوەبەری تەلەڤیزیۆنی کۆمەڵ کەناڵی هەڵەبجە، بەڕێوەبەری کەناڵی ئاسمانی پەیام. شارەزایی و لێهاتووی هەیە لە کاری میدیایی بە 27 ساڵ ئەزموونکردنەوە، ئیدارە و بەڕێوەبردن، شارەزایی پێویست لە زمانەکانی عەرەبی و فارسی، کاری ڕێکخراوەیی، چالاکی و ڕۆشنبیری و کەلتوری، نووسین، بەشداری کۆنگرە و کۆنفرانسی زانستی، کۆڕ و وانەوتنەوە. 1. بەشداریکردن لە کۆنگرەی ساڵانەی نێودەوڵەتی تەلەڤیزیۆنە ئیسلامیەکانی جیهان لە تارانی پایتەختی وڵاتی ئێران. 2. بەشداریکردن لە کۆنفرانسی هاوبەشی تەلەڤیزیۆنەکان لە شاری ئەستەمبوڵ لە وڵاتی تورکیا. 3. پێگەاندنی سەدان فێرخواز لە ئەکادیمیای میدیایی پەیام. 4. وتنەوەی وانە لە وانە زانستی و ڕۆشنبیریەکانی وەزارەتی پەروەردە. هەر زانیارێکی تری پێویست. لەگەڵ هەڵەبجەیەکان خەم و ئازارەکانی ڕاگواستن و کیمیایی باران و ئەنفالی نوگرە سەلمانی هەڵگرتووە و قوربانی داوە. دوای ڕاپەڕینی شالاکانە داکۆکی کاری مافەکانیان بووە. پەیامی پاڵێورا و بۆ دەنگدەران لە خزمەتی خەڵکی کوردستان بەردەوام دەبین.